ڕوودا کەن و ناوچانەی کە بەفری لێباریوە و شارە تۆپەڵ دەکەن. یوارەیەم ڕۆژ هاوڵاتیانی کەرکۆک دوای بارینی بەفر لە شوان و قارنجیر و چیمەن ڕوویان لەو ناوچانە کرد و خۆشی خۆیان بە بارینی بەفر دەربڕی. دووپاشیان کردەوە ئاسایی شوەقڕی شارەکە بەهۆی بوونی پێشمەرگەیە لە ناوچەکە و پێوای سەرکەوتنی شیان بۆ پێشمەرگە خارەمانەکان خواست. دوای ئەوەی بەفربارین زۆرێک ناوچەکانی کەرکووک و کوردستانی گرتەوە لە ئێستا ئەوک دەبینین هاوڵاتیان دەرچوونە تاکو کاتێکی خۆش بەسەر برن لە ناوچەکانی دەوروبەری کەرکووک. لە ئێستاش دەمەوە کەناڵی ئاسمانی کەرکووک هاتوون تاکو خۆشەکانی ئەمڕۆی هاوڵاتیان بۆ ئێوە بگوازینەوە. دوای بارینی بەفرێکی زۆر لە ناوچەکانی دەوروبەری کەرکووک هاوکات کەرکووچەکان دەرچوونە بە بنبەستی شەڕە تۆپەڵ بۆ بەسەربردنی کاتێکی خۆش. هاتوونەتە ناوچەکانی دەوروبەری کەرکووک. ئێمەش دەمانەوێت بیان دوێنین لەسەر شەڕە تۆپەڵ و بەیانەتیتان پێوان بڵێن بۆچی دەرچوون و بۆچی هاتوون بۆ ئێرە. وەڵاهی بەڕاستی ئەمڕۆ زۆر خۆشە لەبەرەوە چەند ساڵێکە بەفر نەباریوە. ئێمەش لە کەرکۆ هاتوین بۆ ئەوەی بۆ بەسەربردنی کاتێکی خۆش لەناو ئەم بەفرەوە بۆ شەڕە بەفر وڵای بۆ بەسەربردنی کاتێکی خۆش و هیوادارم لەم ڕۆژە سەختەیە لەم ڕۆژە سەرمایە برا پێشمەرگەکانمان لە سنگەرەکانی خۆیان زیاتر برەو بە پێشکەوتنەکانیان بدەن و دژمنەکانمان بشکێنن. دەوێکی زۆر زۆر خۆش بوو لەعنی چەند ساڵەمان ساڵانە ئەم بەفر بارینە دەوێکی زۆر زۆر خۆشە. چون بۆ شەڕە بەفر و ئاگرتان کردە لێرە ئەمە چۆنە؟ بۆ خۆشیەکەشی و سەرماشمان نەگەڵی ئەبینم چێلە بەفرینە دروستەکەن لێرە. بەڵێ. بۆچی؟ وەڵا هەر شتێکی جوانە بۆ خۆشی. ئەمڕۆ بۆچی دەرچوون؟ وەڵا بۆ خۆشی بۆ ناو بەفری و خۆش. هەموو هیوادارم هەموو ساڵێک ئاوە بەفر ببارێت. ئێمە لە گەڕەکی دانیشتوانی ڕزگاری و هاتین. ئەمە دیمەنی بارینی بەفری ئەمڕۆ ناوچەکانی کەرکووک بوو. وەک بینیتان بەفر لەگەڵ خۆیان زۆرێک خۆشی و شادی بۆ هاوڵاتیان هێنا بوو کە ڕوویان لێرە کرد بوو. کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، قەرانجیر. لە شاری سلێمانیش بە هەمان شێوە لەگەڵ هاتنی وەرزستان و بارینی بەفر هاوڵاتیان ڕوو لە چیاو دەشت